سەراپای ژیان لێرە سپییە و بێدەنگی و ئارامی باڵی بەسەر ژیانی گوندنشیناندا کێشاوە. ئەمە گوندی گیرەیە لە پشدەر. وێڕای سەختی ژیان و سەرماوسۆڵەی زستان، بەڵام گوندنشینان بە ژیانی خۆیانەوە سەرقاڵن و ئەرکی ڕۆژانەی گوندەکەیان جێبەجێ دەکەن. کولێرە یەکێکە لە خواردنە دڵخوازەکانی گوندنشینان، بۆن و بەرامە گەرمەکەی گوندی پڕ کردووە. ژنان و کچانی گیرە بە بازووی بەهێزیان لە نێو بەفر و سەهۆڵبەنداندا دروستی دەکەن و پێشکەش بەسەر سفرەی خێزانەکانی دەکەن. کولێرە کردن ئیشێکی قوڕسە، هەموو کەسێکیش ناتوانێ ئەنجامی بدا، لەبەرئەوەی بە تەنیا ناتوانی دروستی بکەی. جگە لە ئیشی کولێرە و نان حازرکردن، ئیشی ناوماڵ، ئیشی دەرێش دەکەین. بۆ نمونە قاز و مریشک و ئەو شتانەمان هەیە، پەلەوەڕمان هەیە، گەرمی ئەدەینێ، خواردنی بۆ دادەنێین. یەکێک لە تایبەتمەندییەکانی گوند یەکسانییە لە ئەرکەکاندا لە نێوان ئەندامانی خێزان، گەنج و پیر و مناڵ بە هەرەوەزی پێداویستییەکانی ژیان پڕ دەکەنەوە و کار دەکەن. زۆر ساردە، ژیان سەختە لە لادێی، بەڵام هەر خۆشیشە. ماڵ و میوانێکی زۆرمان هەیە، لە خوای بەزیاد بێت، میوانمان زۆر ڕوو تێدەکات، عەیب نەبێ. ئەگەر میوانیشمان دێ دەڵێ دەبێ بە ئاگریمان شتی بۆ لێنێن، کولێرەمان بۆ بکەن، تەندوری دادەخەین و هەویر دەچێنین، عەیب نەبێ کولێرەیان بۆ دەکەین و شتی بە ئاگری لێ دەنێین و دەنا غازیشمان هەیە، بەس دەڵێن شتی بە ئاگری خۆشە. وێڕای دیمەنە ناوەزەکانی گوندی سپیپۆش بە بەفر و چێژی سادەیی ژیانی گوند، بەڵام نەبوونی خزمەتگوزاری پێویست و سووتەمەنی پێویست ژیانی گوندنشینانی قورستر کردووە، ئەوان دەڵێن گەر زۆپاڕەشەکە نەبێت، لە چاوەڕوانیی نەبوونی نەوتدا سەرما ڕەقیان دەکاتەوە. ئەو سۆبانە پێویستن بەیلاوین و باردا دەبێت خەریکی دار بین بۆ زستان کۆی کەینەوە بۆی بە سارد و سەرما بەکاریان دێنین چونکاتی نەوت و غازمان نییە ئەمە بەکاری بێنێ هەموو ماڵێکیش پێویستی بە سۆبەی هەیە یان یەک یان دوو دانە دەبێت دانێت بۆ گەرم کردنەوە چونکاتی ئێمە لە لادێین تەڕ دەبین و ئیش و کارمان هەیە دەچینە دەرێ. بەهۆی ئەو سۆبە ڕەشەیەوە نەبێت ئێمە گەرممان نەهاتووە لە ئەو مەنتیقەیەی. چونکە مەنتیقەکەمان مەنتیقەیەکی ناوچەیی بەفربارین و. بەهۆی دابەزینی پلەکانی گەرماوە لە بەشێک لە گوندە سنوورییەکانی ناوچەی پشدەر نزیکەی 30 سانتیم بەفر باریوە، ئەمە وێڕای ئەوەی هاوڵاتیانی ئەو ناوچانەی دڵخۆش کردووە، بەڵام لەلایەکی تر ئاستەنگی بۆ ژیانیان دروست کردووە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، گوندی گیرە لە ناوچەی پشدەر.